کردانی بەڕێوەبەرایەتی ناحەکە و شارەوانی هەولێریان کردووە، بەڵام هیچ وەڵامێکیان دەست نەکەوتووە. شارەوانی دارەتووش بێئاگای خۆی لە پرۆژەکە نیشان دەدا. دانشتوانی گەڕەکی هەرێم لە ناحیەی دارەتوو ماوەی زیاتر لە 15 ساڵە بەهۆی نەبوونی ئاوەڕۆیەکی پێویستەوە لە گەڕەکەکەیان دەناڵێنن. بۆ ئەوەش بەر لە 2 ساڵ بڕیاری دروستکردنی ئاوەڕۆیەک بۆ گەڕەکەکەیان دەرچووە. بەڵام تا ئێستا پرۆژەکە نەچۆتە بواری جێبەجێکردنەوە و ئەو پارەی بۆی تەرخانکراوە دیار نییە. دانشتوانی گەڕەکەش ڕوونی دەکەنەوە. ئەو ئاوەڕۆ و پاشماوەی لە گەڕەکەیان کۆبۆتەوە بۆتە هۆی دروستبوونی چەندین نەخۆشی بۆ منداڵانی گەڕەکەکە. هاوینان بۆنێکی زۆر ناخۆشی هەیە و زسانانیش باران و قوڕاوێکی زۆر و ئاوی چکاوە کە بەناو گەڕەکەی دادێ و ئێستا بە خۆتان بەچاوی خۆشتان دەبینی ئێرە وەکو زبڵخانەیەک دەهاتووە کە یەک لە گەڕەکە هەرێ خەلەبارەکانی ناحیەی دارە توش بۆ داواکاریم لە شارەوانی وەزارەتی شارەوانی بەڕاستی داواکارم دیانەیە بەزووترین کات ئەو شێشە بەم بۆ چارەسەرکردن چونکە ئەوە ئەنی چەندین جار بە چەندین کەس کەوتوتە ناو ئەو چرکاوە تووشی مشکلە و کێشەی زۆر زۆر بینە تۆگە مەزرایەش بکەن خاوین و باوینە پوختەترە و ڕێک و پێکترە و والله وتی او سبع او کرام او جان مانه لبا پیش کنه جوری نه عینو لبا قرشی لبا سرکاوی پیس ولا ستین او هات نه تماشا کده گوت مزرعه ده کینو ساده کینو اسم له نکره میشوده نه یک مال یک کزلم شوهر بخیر ما غرفه کان ما پر میشوده بم زستانی میشوده له مارو هله نه بم زگود میشوده یعنی ولا سردار من داوا کدو کزنا تو چی کی بس او او يا ازيتي خومان وازيتي جيران كان مانا دا او همي دروا لوي خور دبتو كو دبتو او فيضانا باركا باركا او صالة لو ليرة تقريبا هتا شوكك او هستابو زيرا بكان دا جيري او كش يو غركني همي لسرو دي يعني حالا كش زور آسانا لسرو مجاري مجالشي واشيا او لاوا توزك لجاية نزمائية او او رو بچتا او بری راس شور دکریتا او لای ایرا ایرش او گرفتا چی گلک زوری سات یعنی تقریبا جناب تان هاتی ندهی بینین باش کرایتا و بحساب الیرا هر بخوم مریش کی او او ای چیوی او شتانم لیرا لناو او آنده هموی قصل بو هموی پیسایی بو یک جار زور لدو هزار دو هزده کشم بو اینا هزارک چندی زاریش مراجعم کردی لشاروانی ایرا ایر دیسان سلنو حریزش کمان داو داری بخوت هم بدو دستو بکنه و ایشی بمحافظه تەمەندی شارەوانی لە سلسلەی مراجعە دەبی شارەوانی سەردانی محافظه بکە کتاب بکاتن لەوێ نابی هاوڵاتی بەخۆی بچیزن بۆ شەوان لەبەر بۆنی ئەومان هاوینان بۆنی مبەڕی دەیمان بەس ئەوەیە هەر کەسێک بێ ڕەت دەبی ئەوکە لوتی خۆی دەگریتە نمناڵیش ئەوە هەموو تووشی حساسی و خروشت و وانە بوونە بەخۆ ئەوە جیرانەکمانە ناوی کاک نازما پێنج وەرەقە لەمدارەکاندا هەموو تووشی حساسی بوونە بەڕێوەبەری بەشی خزمەتگوزاری لە شارەوانی دارەتوو وێ ڕای ئەوەی بێئاگایی خۆی لەو پرۆژەیە ڕاگەیاند هاوکات بەڵێن دەدات هەر کات سکاڵای هاوڵاتیان لەو بارەیەوە گەیشتە دەستیان کار بکەن بۆ چارەسەرکردنی ئەو گرفتە ناتن مراجعەتی مە بکەن کەمە کتابەکان تەماشا کەین بەس با بێن هەرچیمان پێ بکەن مە خزمەت داینا لە وڵاتی خۆمان وەڵاهی کێشە کێشە وەکو کێشە کێشە هەر دەبیتن کەمە کوڕی بەس ئەوەشە تا پێمان کرێ بە توایتانە تاقەتمان يعني شكان ما كليا استاوكو استاب خود دقت مشاكي او زيرابانا وقت كو مخاو قلتي بيوا استاما اللي ما وقلتي نوا وكو بس وكو او زناب دري او غيو هاولاتي اندري مكتاب ماني انا اتنيك نما ما مرازعات ما بكن توش حساسي و توش بنيسا او مداها همي توش حساسي و نخو مش توش حساسي بو مو دهيوادار لحكمة ديريم كردستانا كو ام اوانه ما بو پاکنو ئەم دیمەنەی دەیبینن دیمەنی یەکێک لە گەڕەکەکانی ناحیەی دارەتووە لە پارێزگای هەولێر کە ئەم ئاوەڕۆی لێرە دەڕوات دانیشتوانی گەڕەکەکەی هەراسان کردووە و بەردەوام بۆنێکی پیس بڵاو دەکاتەوە هەروەکو هاوڵاتیانش ئاماژەیان بۆ کرد کە بۆتە هۆی دروستبوونی جۆرەها نەخۆشی کە مناڵەکانیان توش بوونە لە ماوەی چەند ساڵی ڕابردووە وێ ڕای ئەوەی کەوا شارەوانی هەولێر بڕێک پارەی بۆ ئەم پرۆژەیە تەرخان کردووە بەر لە 2 ساڵ بەڵام تا ئێستا ئەو پرۆژەیە جێبەجێ نەکراوە و کەسش نازانێ پارەکەی چی لێ بەسەر هاتووە بۆ کەناڵی ئاسمانی کەرکووک پارە وهاب ناحیەی دارەتوو رۆبرت ئەلفۆن پەرلەمانتاری دیاری پارتی پارێزگارانی بەریتانیا و دۆستی دێرینی هەرێمی کوردستان پێشنیارێک بەناوی سەرەتای ڕۆژ لە پەرلەمانی وڵاتەکەی دەخاتە ڕوو تێیدا بە گەرمی پێشوازی لە هەواڵی ڕێکەوت